هەستیان کردبوو دو هەناسەکانی دەسەڵاتە ڕەشەکەیان هەڵدەمژن و مەرجیان زۆر نزیک بۆتەوە. کەوتنە پەلەقاژەی مەرگ و بردومان و تۆبارانکردنی کوێرانەی هاوڵاتیانی مەدەنی شارەکە و لە بەیانییەکی پرجۆش و خرۆشی خەلکی راپەڕی و شایلۆغانەی ئازادیدا فڕۆکە ترسونەکەکانی بەعز کە پێش چەند ڕۆژێک لە ترسی سوپای هاوپەیمانان نەیان دەوێرا بە ئاسماندا هەڵفڕن. کەوتنە بردومانکردنی شارەکە بە موشەکی ناپاڵم و لە چرکەساتێکدا 24 ڕۆڵەی کوردیان شەهید کرد و کە زۆربەیان ژن و منداڵ بوون. 21 لەو شەهیدانەش سەر بە کەسوکاری ئەو شەهیدانەش وەک خۆیان تاچی دەکەنەوە. دەڕەندەی ڕژێمی بەحس و سەدام بێوێنە بوو بە تایبەتی بەرامبەر گەلی کورد. ڕژێمێکی وەکو ڕژێمی سەدام حوسێن دڕندەترین ڕژێمی سەردەم مێژووی کۆن دێری نیشە. ڕەنگە خەڵکێک پێی وابێ هیتلەر دڕندێ، ڕەنگێک خەڵکێک پێی وابێ مۆزۆلینی دڕندێ، بەڵام سەدام حوسێن جۆری هیچیان نییە. بۆیە ئەو ئاپۆرە خەڵکە مەدەنیە کە بە بەرچاوی ئەوانەوە بوو بە ڕەتڵێک ڕۆکێتی ناپاڵم بردومانی کرد. تەقینەوە بوو بەهۆی شەهید بوونی زیاتر لە 20 کەس لە ئەندامانی خێزانەکەمان، لە 20 کەس زیاتر. ئەمە کارەساتیش زۆر گەورە بوو، کارەساتیش زۆر گەورە بوو. بەڵام لەگەڵ ئەوەشا چۆن ئازادی شارەکەمانی بەدواوە بوو، هێندە کاریگەر نەبوو، چون بۆ خۆتش دەزانی ئازادی هەمیشە خوێنی ئەوێ. ئەمە خۆشترین ڕۆژی ژیانی ئێمەیە. لەم ڕۆژەشدا ئەڵم درود بەرجیانی هەموو ئەو خەڵکانی کەوا لە پێناوی خاک و نیشتیمان و کورد و کوردستاندا جیانی خۆیان بەخت کردووە. هەزاران سڵاو لە خوێنی پاشی ئەو شەهیدانی ئێستا لە بەرەکانی شەڕدا دژ بە تاریکستان دەجەنگن، جیانی خۆیانەکەنە قوربانی پاراستنی خاک و نیشتیمانی کورد. تەیارە هەڵسا ئەلم ڕاستەوە حەودانە تەیارە ڕاستا بڕەمیە کرد بۆ ئەم ڕیزەوە چونجی پێشمەرگە لەو سەرەوە بوو. ئەو سەریدا بەر ساڕ و لاپارم ئەو پشتەوە ئیتر لەولایە زۆر شەهید بوو. ئەلم ڕزێ خۆمان چوار لاپارمی فڕدا. ئەم چوار لاپارما هیچیان کەوتە ماڵ حاجی حوسێنەوە 21 نەفەر بوون، هەر 21ەکەی فەوتە. یەکیانی فڕدای حەشەی ماڵ حاجی کەریمەوە، ئەوە باش بکەوتوە ناو بیرەکەیانەوە. یەکیانی فڕدای حەشەی ماڵ حاجی ڕەمەزانەوە، ئەوە هەر ڕاز عەردەکەی بڕیس بۆ بن عەردەکەوە. یەکیانی فڕدای حەوشەی ئێمەوە، ئێمە ئەلەوێنانە مدبەخێکمان هەبوو، دابوو لە بان مدبەخەکە، ئەو هاوە هاتبوو، ئەو دیوارە لێوە بڕی ڕۆیشتە ئەو دیوە. بس خدای گەورە ڕەحمی لێمان کردبوو نەتەقیبەوە، وەچی هاتن بردیانەوە تا ئەمە دەرزیتیانە بووە. بووکەگەم لە ناو حەوشە ساڵێک و هەژمان بوو هێناو بمان، لە ناو حەوشە شەهید بوو. وەک کەسوکاری ئەو شەهیدانە دەیژێڕنەوە، ئەو ڕۆژە ئاهەنگی ڕزگارکردنی کەکوچیان دەجێڕا. پیاوکوژەکانی بەعز ئەو تاوانەیان بەحقیان ئەنجامدا. کەسوکاری شەهیدانی 21 ئازاری ڕاپەڕین شاری کەرکووک زەختیش دەکەنەوە. شانازی بە شەهیدەکانیانەوە دەکەن کە بۆ خاک و نیشتیمانەکەیان بوونە قوربانی. ڕاشی دەگەێنن ئازادی قوربانی دەوێت، پێویستە بۆ سەربەرزی و ئازادی قوربانی زیاتر ببەخشن. ئەم قوربان چۆن کرد؟ ئەمە تەخ بووە، هیچ ئاسەواری خانوشی نییە. کە من هاتم بەسەر ڕووداوەکەیە سێم کرد شیرینی برازام ئەلێرە کەوتووە، پەرینی برازام ئەلێرە کەوتبوو، یعنی پارچە لێیاییندا بوو، نەرمین ئەلێرە لەجێ ئەو کاپیە کەوتبوو، کاکەم بەڕەحمەت لەجێ ئەو لەبان شارع کەوتبوو، قاچێک شینەما بوو. هەر هەژێ خێزانی کەسوکاری خۆم بوو، تەنیا یەکێکیان کوڕی خوشکم بوو، گیانمانە خەسەکانەکە ئەش لێ ڕوحی دەرچوو. ئێستش ئامادەم و خۆشم و شەش کوڕم هەیە لە پێناوی یەکێتی نیشتمانی کوردستانە هەر هەموومان بکوژێن و بستن، ئێمە هەر یەکێتین. و کەسارۆخەکەی لێمانە چوار سارۆخ بۆ ماڵ دراستیمان زێرزەمینیانە بوو، گشت کۆڵان چوونە ئەوێوە، هاتینە دەرەوە هەمووی لاشە بوون. تا چەند دوای ئینتیفاضەش هاتە بووینەوە چاومان هەڵەگرتەوە، قژە سەرمان هەڵەگرتەوە، بەخوا لاشەی مناڵێکمان هەڵگرت، یعنی لەسەر وەخت و سەعات خۆی بوو کە ببێ بە خۆمان نامانە قەبر لەو چۆڵاییە نەشمان بر بۆ قەبر. شاری کەرکووک لە مێژووی خۆیدا ڕووبەڕووی زۆرترین ستەم و نەهامەتی بۆتەوە. بە هەزاران قوربانی بەخشیوە بۆ ئازادی و پاراستنی خاکەکەی. ڕژێمی لە ناوچووی باسیش هەموو جۆرە تاوانێکی دەرحەق بە گەلی کورد و کەرکووچەکان ئەنجامدا. نەیتوانی چۆچیان پێدا بنێت. باشترین نمونەی ئەو تاوانانەش شەهیدکردنی ئەو پۆلە شەهیدە بوو کە زۆربەیان ژن و منداڵ بوون. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. رەخراوە جەماوەی و پیشەیی و دیموکراتیەکانی کەرکووک لە گربوونەوەیەکدا یادەکانی نەورۆز و ڕاپەڕینیان لە هێزەکانی پێشمەرگەی کوردستان و کەسوکاری شەهیدان و هاوڵاتیانی شارەکە پیرۆز کرد.